فەرموویتە ئێرە. بەخێرهاتی کاک ئومێد، فەرموو بە ناو ستۆدیۆ. بەخێرهاتی. بەخێرهاتی کاک ئومێد. بەخێرهاتی. ڕۆژ باش. زۆر سپاس، ڕۆژێکی باشە هەبێ. بۆ ئێوەش باشتر، ڕاپەڕینتان پیرۆز. بژیت، زۆر سپاس، لە ئێوەش پیرۆز بێت. زۆر سپاس. بژیت. کاک ئومێد، جەنابت وەک شایەت حاڵێکی ڕۆژانی ڕاپەڕین و ئەو کەسێک کە دێکۆمێنتاریەکی باشی هەیە لەسەر ڕاپەڕینی گەلی کورد بە تایبەتی لە ڕانیە، وایە؟ یەکەم ساتی ڕاپەڕینی خەڵکی ڕانیە چۆن بوو؟ ئەومان بەبیر بێنیتەوە. دیارە کە بگەڕینەوە بە مێژوو، ئەو کاتە تازە عێراق لە جەنگێکی دۆڕاو کە لە بەناوی گەردەلولی بیابان دوای داگیرکردنی کوێت هات بۆ دەرەوە، کەشێکی نائارام لە ناوچەکەدا دروست ببوو. دیارە کوردیش ساڵانێکی دوور و درێژە لە شۆڕشدایە بۆ سەربەخۆیی، هەر لە شۆڕشەکانی ئاگری داغ و دواتر شێخ مەحمود و ئەیلول و گوڵان و شۆڕشی نوێ و ئەوە بوو خەڵک هەمووی تامەزرۆی سەربەخۆی و ئازادی بوو. وەک بەری کوردستانی بڕیاریدا بوو، بڕیار وابوو کە ڕۆژی 7/3 ڕاپەڕینی گەورە لە شاری سلێمانی دەست پێ بکرێت، بەڵام تامەزرۆیی و تێنوێتی خەڵکی دەڤەری بیتوێن بە تایبەت ڕانیە زۆر زۆر لەوە گەورەتر و بەجۆشتر بوو. ئەوە بوو دوو ڕۆژ لە وادەی خۆی زیاتر پێشخرا. ئیتر ڕاپەڕین جوڵەیەکی جەماوەری بێلایەنی هەمەلایەنی یەک بیر و بڕوا و یەک هێز و یەک توانا بوو کە تێیدا گەورە و بچووک خەڵکی ڕانیە بەو خەڵکانەشەوە کە میوان بوون لە ڕانیە هەمووان بەشداری ڕاپەڕینەکان بوون و لە بەرەبەیانیەکەی 5/3 کە ڕۆژێکی زۆر زۆر خۆش بوو کە تێیدا بۆ یەکەم جار خۆری ئازادی هەڵات، گەورە و بچووک هەموو بەشداریمان کرد لەو ڕاپەڕیندا. هەستەکەم ئەمڕۆ تەواو وێنای ئەو کاتاکەیتەوە هەمووی و لە پێش چاوە. بە تەکیدی حەز دەکەم بە تێکستێک دەست پێ بکەم. فەرموو. بەڵێ، حتمما ئێمەش ویستمان داوای ئەوەت لێ بکەین، چونکە بە دیدی جەنابت کەسێکی نووسەر و شاعریشی، حتمما دیدی جەنابت بۆ ڕاپەڕین بە شێوازێکی ترە لەگەڵ خەڵکی. بە تەکید. ڕانیە بەو کازیوەی بەیانیە کە هێشتا گشت لە خەودا بوون، تۆ ملوانکەی ڕاپەڕین و سەرکەوتنت دەهۆنیەوە بۆ گردنی پیرە هەولێر و دهۆک و کەرکووکی تینووی ئازادی. تۆ ملوانکەی ڕاپەڕین و سەرکەوتنت دەهۆنیەوە بۆ شەقام بە شەقام لەسەر پێی سلەیمانی. بەو کازیوەی بەیانیە کە هێشتا گشت لە خەودا بوون، تۆ ڕۆڵەکانت هەڵستاندن و دار و بەرد و کۆنەتایەت بۆ ڕێگرتن پێناردنە دەر بۆ سەرجادە و هەمووت هاندان بۆ گیانبازی. بەو کازێوەی بەیانیە کە هێشتا گشت لە خەودا بوون، لەگەڵ یەکەم چەخماخەدا بووی بە دەروازەی ڕاپەڕین، لەگەڵ یەکەم چەخماخەشدا بۆ تا هەتا گەیشتیتە لوتکەی شانازی. دیارە من شەوی بەر لە 5/3 لە ماڵی خۆمان نەبووم، لە ماڵی مامێکم بووم. بەڕاستی من خۆم ئامادە کرد بوو بە 7/3 لەگەڵ برادران و بەیانەکەی ئاگادار کرامەوە، وتیان لەناو بازار جموجۆڵێک دروست بوو، پێدەچێ ئێمە پێشی بخەین. ئەو بۆ من هەستام چوومە دەرەوە، سەیرم کرد بەشێکی زۆری لەو هاوڕێیانی کە وا بڕیار بوو پێکەوە هین بین چەکیان بەدەستە، ئیتر ڕێگە گیراوە وەک لە تێکستەکە داهات و ئەوانە. من بیرم کردەوە کە هەرچی زووە من بڕۆم کامیرەکەم تاودەم بتوانم شتێک تۆمار کەم، چونکە وەکو لە پێشتریش داوتومە هەمیشە مێژوو ئەو کەسانە دەینووسنەوە کە سەر دەکەون. وتمان بە خۆمان مێژوو خۆمان تۆمارکەین، سەرکەوتوو بووین ئەوە کارێکی باشمان کردووە، شکستیشمان هێنا ئەوە توانیمانە بۆ مێژوو شتێک تۆمار بکەین. ئەوە بۆ کاتەوەکو وتم کە تازە عێراق لە شکستی هێنا بۆوانە، کارەبا شتیوا زۆر کەم بوو. چون کامیرەکەم هێنا بایی چەند دقەیەک پاتریەکانی شەحنیان تێنا بوو. ئەو چەند دقەی کە پاتریەکان شەحنی تیا بوو توانیم هەندێک وێنە تۆمار بکەم. وێنانە کامە بوو کە یەکەم جار تۆمارە کرد؟ کام دیمەنانە بوو؟ دیمەنێک کە یەک لەو گیانبازانی کە تێدا گیانی بەخت کرد و کە بە پاڵەوانی ڕاپەڕینیش. لە قەڵەم دەرێ. یەکەم جار کە کامیرە ڕزومی کامیرەکەم بردە سەری بۆی هینکە دیدە ئەم دووربینە لابە. کاتەوە بوو ئەو کاتەوە بوو. یادی بەخێر، درود بۆ گیانی بەرزەفڕی ئەو هەموو هاوڕێیەکانی تر. بەڵێ ئیتر لەوێ والێک بەردەوام بووین لەگەڵی تا ڕۆژانی ئازادکردنی کەرکک و دواتر کۆڕە و دواتریش هەر بەردەوام دقەی تر بەشی کرد کامێرەکە و هیچ توانی ئەو ڕۆژە سێ چوار دقە سێ چوار دقە تومەن کۆمەڵێک دیمەنی جوانمان تۆمار کردووە. بەڵێ. کامێرەکەی خۆت بوو؟ بەڵێ قوربان. ماوتە ئێستا و کامێرەیە؟ وەڵای کامێرەکە بەداخەوە لە هەڵاتەڵات و هینەکەی کۆڕەودا لە بین چوو. بەڵام گرنگەوەیە گرتەکان گرتەکان ماوە زیاتر لە 300 سەعات دۆکیومێنتاریم هەیە من. ئێ زۆر زۆر باشە کەواتە وا بێت هەوڵی ئەوەت داوە کە لە ڕێی ئەو 300 سەعاتە کورتە فلیمێک بەرهەم بێنیت یا بیر لەوە بکەیتەوە شتێک بنووسیت و هەر ئەو وێنانە بەکاربێنیتەوە تیایە؟ ڕاست دەفەرمووی وەڵا بەهۆی سەرقاڵی زۆرم لە هەندێک بواری تردا و خوێندن و دەوام و ئەوانە بەڕاستی نەپڕژاومەتە سەرەوە بەڵام پرۆژەمە لە ئایندەیەکی نزیکدا بتوانم چەند کارێک چی جوان بکەم بەڵێ. بە پشتیوانی دەزگا ڕاگەیاندنەکان. چۆن توانیوتە تا ئێستا پارێزگاریان لێ بکەی ئەو دیمەنانە یاخود بیان پارێزی بهێڵیتەوە؟ مەترسی نییە لە ناوچە خۆتت زانانی ئێستا زۆربەی ئەو شتانە ئەبێتە flash memory یەک یان بە شێوەیەک زوو ڤایرۆس و شت لێ ئەفەوتێ. بەتەکید و ئیتر لەو هەڵبەز و دابەزانی کە دوای ڕاپەڕین ڕوویاندا لەو حاڵەتە ناخۆشەدا من توانیومە بیان پارێزم دڵنیابە دەیان پارێزم باشیش پاراستونە تێک نەچون هیچیان و خۆیان جوان ماون. کاک هێمن حتمما جەنابت بە کامێرەکەت وێنەت گرتووە کامێرەی هزری خۆت چ شتێکت لە پێش چاوە کە نەتوانیوە بە کامێرەکە تۆماری بکەی و ئێستا وێنەی دێتە پێش چاوت لە هزری خۆتەوە بە کامێرەی هزری خۆت؟ زۆر شت هەن زۆر شت وەک زۆر شت هەن ئەو کەسانی کە گیانیان بەخشی ئەو کەسانی کە تا ئێستا هیچ دەستگایەکی ڕاگەیاندن ناوی نەهێناون کە پاڵەوانی سەرێکی ڕاپەڕینەکان بوون زۆر دیمەن هەیە زۆر شت هەیە کە کامیرە درشی پێ نەکردووە بەڵام زۆر شتیش هەیە کامیرە بە ڕێکەوت هاتوتە بەرزومی کامیرەکە کە لەوانەیە پێشتر ئەگەر دەیان ئامادەکاریشت بۆ کردبایە وەک ئەو ڕێکەوتە دروست نەبووایە. کام لەو دیمەنانە هەرگیز بیرە ناچێتەوە ئەی زۆر کاریگەری هەبوو لەسەرت؟ پێم خۆش ئەوە بە تێکستێک وڵام بدەمەوە. کچێکی زۆر زۆر قارەمان کە ناوی گوڵەباخ بوو خەڵکی ڕۆژهەڵات بوو. بەڕاستی ئەوە نەمتوانی بە تۆماری بکەم بەڵام بە تێکست وابزانم تۆزێک تۆڵم بۆ کردوێتەوە. گوڵەباخ گوڵەباخ لە باخێکی بێنازی ڕۆژهەڵات ڕاهات. من نازانم خەڵکی بۆکان بوو یا سنە یا مەهاباد، وەلێ لە ڕانیەی ڕاپەڕین تەمەنە چەند وەرزەکەی خۆی کردە خەڵات. گوڵەباخ لە باخێکی بێنازی ڕۆژهەڵات ڕاهات. من نازانم خەڵکی بۆکان بوو یا سنە یان مەهاباد، وەلێ ئەوەندە دەزانم هاکا سبێدەیەکی نزیک لە جیاتی خۆر ئەو شان بە شانی ئازادی لە کەل هەڵهات. خۆش بێ خامەت ڕەنگین بێ هەرچەنە ئەگەر گوڵباخی خۆمان نەبێ سۆڤان ئێمەش من هەر ئێستا وم لە خەیاڵا بوو ئێمە ئێستا لە بوڵتنی کاژمێر هەشت پێشکەشکارێک بێژەرێکمان هەیە کە هەواڵەکان پێشکەشەکات گوڵەباخی ناو خەڵکی ڕۆژهەڵاتیشە و لەو کچە ئازایانەیە کێ ناڵێ ئەو نەبێت. قوربان ئەوە شەهید بوو ئەم کچە. بەداخەوە. ئیشاڵا ئەم گوڵەباخەمان جێی ئەو بگرێتەوە. ئیشاڵا دەیان گوڵەباخی وەکو ئێوە جوان بەردەوامی بەو شاڕێبازە دەدەن. هیچ ترسێک هەبوو ئەو سەردەمە کە کاتێ تۆمار دەکرد یاخود ئێوە لە کاتی ڕاپەڕینا بوون سەربازەکانی ڕژێمی بەعش بێن و یاخود دەستگیرتان بکەنەوە ترسی ئەوەتان هەبوو چۆن بوو ئەو کاتە؟ ترس یعنی بەسامترین چرکە ساتەکانی ئەو کاتە بوو چونکە وەک گوتم سنووری دەوروبەری ڕاپەڕین هەمووی ڕاگوێزرا بوو تاکە شار کە مابوو بشبورن گلەیەکم لە تەلەفزیۆنەکەی بەڕێزتانە و لە ئامادەکاری ڕاپۆرتەکەیە کە بەردەوام دەڵێ شارۆچکە شارۆچکە دەکرێت پێش ڕاپەڕین بەڕانێ بگوترێ شارۆچکە بەس بەڕاستی ئێستا شارە شارێکی گەورەیە دواتر هەر و شانازیەکیش کە ئێمە هەڵگری. دەروازەی ڕاپەڕین حەق نیە هیچی تر پێمان بڵێن شارۆچکە. بەڵێ. ئەو کاتە هەموو سنوورەکە ڕاگوازرابوو، تاکە شوێن ڕانیە مابوو. هەر چواردەوری ڕانیە زیاتر لە 15,000 سەرباز لە دەوروبەری ڕانیە بوو. فرقەیەکی گەورە نزیک ڕانیە بە یەک دوو کیلۆمەتر لە ڕانیە بوو. بەڵام قارەمانی و جوامێری خەڵکی ڕانیە هەموو ترسەکانی شکاند. بەڵێ کاک ئومێد من ئەوە لە یاد نەکەم و ئەوە بە جەنابت بڵێم با گلەیەکەت هەر لێرە گەرماوگەرم ئەوە ببێت ئێمە مەبەست لە ئەوەی کە وتمانە شارۆچکەی ڕاپەڕین مەبەستمانەوە بوو کە ناوەندی شاری ڕانیە بخەینە ڕوو کە شوێنی ڕاپەڕینەکە و ئەگینا وەکو تر ئیدارەی ڕاپەڕین لە هەموو package ەکانی تر و لە هەموو in-house ەکانی تر بەوە ئاماژەی پێکرێت کە ئەمە شاری ڕاپەڕینە و شاری ڕانیەیە کە لەوێ ڕاپەڕین تیا ئەمە بۆ ڕوونکردنەوەیەک و دڵت ئەوە نەبێت. گەڕانەوە بۆ مێژوو ڕانیە زۆر زۆر کۆنترە لە شاری سلێمانی. بەڵێ وەکو پرسیارێک کە باسی سلێمانیت کرد جەنابت بە کامێرەکە تەنها توانیتە document ی بەس ڕانیە بکەیت لە ڕاپەڕینە یا وەکو شارەکانی تریش؟ ئەوەندەی توانیبمان ئەوەندەی کە بوار بووێ گرتومانە. هەر لە ڕانیەوە کە دەست پێکراوە تا ئازادکردنی کەرکوک لە ڕۆژی بیستی مانگ 23 91. ئەگەر text ێک مابێت پێشکەشمان بکەیت و سپاست بکەین. ئەو ئەو text انەی کە نووسیوتە ئێستا بە خەیاڵتا دێ ئەیان نووسیە هەر ئەو سەردەمە نووسیوتە ئەو کاتە؟ نا دواتر دواتر چەندین ساڵ دوای ئێوە. بەڵێ. پێم خۆشە پانۆرامای ڕاپەڕین بخوێنمەوەتان. پێنجی ئازار هەر هەمومان یەک بڕوا بووین. پێنجی ئازار هەر هەمومان لە دوا ساتی مان و نەمان گیان لەسەردەست بۆ کوردستان لە شاڵاو بووین. پێنجی ئازار عەلی نەبی و عەزیز بەگ و کاک حەمەی مەجید هاوار، محەمەدی کاکە هەمزە و کاکی وەرتی و فەرحان ستار، بەکر پیرۆت، سەڵاح لێوڕەش، بەخشە ڕزگار، سەربەست جەواد، فاروق مەلا و ئاڵی و ڕۆژگار، سەلام نیازی، عوسمان سەردار، سەعید ئەحمەد ئەسعەد خاڵدار، جەمال ئەردە خەبات ڕێبوار، سامە هیوا کەمال هەژار، سمایل ئازاد یاسین جەبار، سیروان ئالان بەکر نزار، سلێمان شێواو ڕەمگ وشیار، ڕەسوڵ مۆفەق حەسەن سالار، حەسیب مەعروف وریا بەشدار، نەبەز عومەر قادر دڵدار، برایم ساڵح خدر دڵزار، ئاوات جەلال هێرش بیدار، بەهرۆز کاوە خالید یادگار، ڕەحمان کوردۆ ڕەوەند سوار، لاجان عەباس مەحمود شاکار، کاکەمین و ئاری و ساکار، ئەنوەر لوقمان هاشم دیار، یوسف هەمزە ئەرسەلان و حەمە و زرار، مستەفا و کاکە جوبرائێل، عەزیز بەختیار، دایە هەمین، ڕێزان بەهار، گوڵەباخ کەژاڵ، خاتوو حەبەی دایکی تەلار، سەعادەت پەری، ئاشتی چنار، بەفرین ئاوەڕ، چیمەن کنار، سەیران خەجێ، خەرمان نیسار، قومری شیرین، خاوەر نیگار، بێگەرد نێرگز، خوناو بڕیار، پەخشان سنوور ناسک هەوار سەرگوڵ ڕووناک جوانە بژار مریەم فاتم پەیمان خومار جەمیلە شلێر ئاورنگ بنار نیشتیمان و لەیلا و نازدار شاهۆ شەهێن شاهۆ هەڵۆ شەهێن تەوار هتد هتد پێنجی ئازار گەورە و بچووک هەر هەموومان ڕاپەڕین و هەر هەمووشمان ئازادیمان بۆ یەکەم جار لە ڕانیەوە دا لە ئێخەی یەک بە یەکی دێهات و شار. ئەوانە هەموو پاڵەوانەکانی ڕاپەڕین بوون، بەوانەش کە گیانیان بەست. دەستەکانت خۆش بێ ئومێد مام ڕەسوڵ، زۆر زۆر سوپاس بۆ میوانداری و بۆ text ەکانیشت زۆر سوپاس. زۆر زۆر سوپاس بۆ ئێوە، زۆر زۆر سوپاس بۆ کوردستان 24. ئومێد دەکەم هەمیشە شاشە گەشەکەی کوردستان 24 وا گەش و گەشتر بێت. زۆر سوپاس بۆ بەڕێزتان. زۆر سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس بۆ زانیاریەکانتان.